ئیمامی ماوەردی فەرمێ وتیان عاقڵ کێیە؟ فەرمووی من عقل عن اللە امر ونهی، ئەو کەسەیە کە عاقڵ بێت تێبگا لە ئەوامیر و نەواهیەکانی خوا. حدثاء الاسنان سفهاء الاحلام، دان تازەن و عەقڵ خەفیف و مناڵ و تەمەن کورت و کوێرن، دێڕێک نازانن لە عەرەبیا بە تەواوی بخوێننەوە، کەوتوونەتە ناو ئوممەی ئیسلامیەوە لەم سەردەمە پڕ عیلمانی و مولحید و فەسادەیا بەربوونەتە مزگەوت، لە مزگەوتیشە بەربوونەتە ئەوەی پێشەوە تەکفیری ئەکەن. یەعنی یقتلون اهل الاسلام و یدعون اهل الاوثان مسوڵمان بکوژە بەڵام کافر و مولحیدەکان عیلمانەکان سەلامەت بێت لە دەست و زمانی تۆ بۆ تۆ زۆر شارەزای لە مەسەلەی ئیمان و کوفر و تاعەت و مەعسیەت و وردەکاریەکە خوا فەرمێ فاسئلوا اهل الذکر ئەهلیەت باسەکە پێشەوە نافەرمێ فاسئلوا العلماء ئەهلیەت یعنی ئەهلی اختصاص ئەهلیەتی تایبەتی هەبێ لە عیلمەکە هەموو عولەمان لەو بوارە ئیشیان نەکردووە لە مەسەلەی ئیمان و کوفرا لە فەنی تاعەت و مەعسیەتا لە مەسەلەی شیرک و تەوحیدا لە مەسەلەی حەق و بەتاڵە خێر و شەڕە ئەو وردەکاریان لای عولەمای ئەهلی محەقیق و ئەهلی اختصاصە تۆیەکی ئەعجەمی کە نازانی بە عەرەبی قسەکەی تۆیەک کەوا شیشت لە چۆکە دانەداوە عالمیشی نەبینیوە بە تەواوی لە مەجلیسی عیلمان نامیلکەیەکە نەخوێندووە هیچ مەرحەلەیەکی عیلمی نەبڕیوە محمد پێت ئەڵێ دان تازە و عەقڵ خەفیف کەسانێکن یتکلمون فی امور العامە قسە ئەکەن لە شتە گشت ئەحکامە گشتیەکانا خێرە لەم هەموو ئیسلامە گەیشتویتە دوگمەی سەر سەر و دوگمە سورەکە و پەنجەی پیانێ و تەکفیری ئوممەی ئیسلامی ئەکەی بەتایبەت ئەهلی مزگەوت ئەویش لە پێشەوەیە ئەگەر ڕاستەکەی فەرموو بڕۆ شوێنی ئەو مزگەوتێکمان بۆ ڕاکێشە. کەواتە ئینجا ئەزانی بەڕاستی ئا عاقڵ ئامر و ناهی عاقڵ کێیە؟ وەکو ئیمام ماوردی فەرمێ من عقل عن الله امره و نهی عاقڵترین کەس ئەوەیە عالمترین کەس بێ بەسەر ئەوامیرەکانی خوا و نەواهیەکانی خوایە وەکو ابن تەیمیە فەرمێ ئامر الامر بالمعروف والنهی عن المنکر ئامر ئەبێ عالم بێ بەسەر هەموو ئەوامیرا، ناهی ئەبێ عالم بێ بەسەر هەموو نەواهی موحەڕەماتا چ دەرەجە و تاوان و چ سەقەتیەک دروست ئەکەن و چ تاوان و چ دەرەجەیەکیان هەیە و چ حوکمێکیشیان هەیە لە ئیسلاما. ئەهل الذکر ئەهلیەت ئینجا ذکر باسەکە واتە نە عیلم باس ناکا ڕووکەشەکەی واتە ئەبێ ناخ و ناوەڕۆک و پێش و پاش و دوور و نزیکی بابەتەکەت هەموو دەرخ بێ تیایا ئاگا لێ بێ هەمووی ئاگا لێ بوو بێ بیخوێنتەوە ئینجا حوکمەکە بی.